ئای وەسیەت دەکەم گەر مردم نەمام لە دنیای ڕۆشن، وەسیەت دەکەم گەر مردم نەمام لە دنیای ڕۆشن، پاش مەرگی من دڵخۆش بن قەت ڕەشم بۆ مەپۆشن، خۆشی و شادی و پێکەنین هەمووی لێم فەرامۆشن، سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵخۆشن، بە ڕۆژ دۆستی جیهانیتن لە شەودا دەتفرۆشن، بە ڕۆژ دۆستی جیهانیتن لە شەودا دەتفرۆشن. ئای ئیلاهی تۆ شاهێدی لە حاڵی بێ نازی من، بە چاو نەمدی دڵسۆزێ تێ بگا لە ڕازی من، پیر بووم لە چاوەڕوانی هەر نەهات دڵخوازی من، مەگەر خودای میهرەبان حاسڵ کای مرازی من، لە بێ کەسی و تەنیایی یاخیە ڕێبازی من، خوایە قاسیدی مەرگم کەی دێ بۆ دەربازی من، ئارامی کەلاری جێ بدە ئاوازی من، باسید بەریتانی تێ بگە لە ڕازی من، کاک باسید بەریتانی تێ بگە لە ڕازی من. ئای چی بکەم خۆشیم نەدیوە لە ژینی پڕاخوێش، تۆ بە یەکجاری دەکەم دەبم بە سۆفی و دەروێش، ئەو ڕۆژەم لەبەر چاوە مەرگ دەمکا ڕیشە چێش، دەمبەن بەرەو گۆڕستان هەڵم دەگرن سەرەو پێش، لە قەبری تاریک و تەنگ دام دەنێن لەسەر تەنکێش، لاشەم لە خاکا دەڕزی دەبمە خاک و خۆڵەمێش، باسیت بەریتانی بەندم بۆ دێ پاش و پێش، هەرچێ دژ بە ئارامیا خودا بیکا ڕیشە چێش، ڕەزاقی ئاڵمانی من ناسیتم لەمەو پێش، لەگەڵ ئەو کاک جوامێرەی دوور بن لە ئازار و ئێش. ئای نەمزانی بەجێم دێڵی دەڕۆی بێ ماڵاوایی، چیتر تۆ نابینمەوە هەتاکو ڕۆژی دوایی، بۆ نەتزانی لە دوای تۆ من دەکەومە تەنهایی، هەموو دنیا لە پێشم دەبێتە تاریکایی، تازە خۆشی نابینم لە بۆ هەتاتایی، بۆ نەزانی ژیانەکەم سەختە دەردی جودایی، نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ بێ وەفایی، دوورم لە خۆشی و شادی دڵتەنگم لە خۆڕایی، باسیت بەریتانی بچیە تەختی پادشایی، لەگەڵ عارەب کەلاری لە بۆی خۆش دەکەم شایی، بۆ جوامێر شێروانی هەر دەژین بە تەبایی، بەشدار ڕیشە لە شێیە دەیڵێم وەکو سەفایی، بۆ کارزانی مەلاش نێش پێم نەڵێی لە خۆوە وای. ئای یاوار و داد بە ماڵم غەریب و قەلەندەرم، ئەوەم ماوەی بەینێکا من لە تۆ بێ خەبەرم، پاش مەرگی تۆ گیانەکەم. دڵ پڕ غەم و کەسەرم، هەموو دەم لە یادی تۆم، حەز ناکەم بەختاوەرم، بەسەر ڕوومدا دێتە خوار، فرمێسکم نەرم نەرم، خودایە شوکری تۆمە، بۆچی وایە قەدەرم، چەرخی زەمانەی زاڵم، بۆ وایە بەرامبەرم، پاش مەرگی هاوڕێکەی خۆم، سوێند بە خوا و پێغەمبەرم، حەز دەکەم سەر نێمەوە، کفنم بکرێتە بەرم، پایەدار بێ کاک ڕەزاق، ئەوشۆ دەستە و نەزەرم، شادی کاک زەکەریایە، تا مردنێی نۆکەرم، ڕەوا گۆڵی دەدوێنم، دەیکەمە تانجی سەرم، پایەدار بێ دیلان، ئەوشۆ دەستە و نەزەرم، دیلان بەریتانی، ئەوشۆ دەستە و نەزەرم، لە خۆشی ئەو باسی تەی، ئەو جەوەی دەکەم گەرم. ئای تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەرە، ژیان مردنی تێدابی شێ تێدا بەختەوەرە، خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێ خەبەرە، کێ وەک من لەو دونیایەی بێ یار و قەلەندەرە، خودایە شوکری تۆمە بۆ وایە ئەو قەلدەرە، قەسەم بێ بەو خودایەی پاشای گشت بوونەوەرە، بۆ هیچ کەس وەفای نییە دونیا داری بێ بەرە، هەر کە لەو دونیایەی بێ سایە و بێ سێبەرە، ئیشاڵڵە لە دنیای دی ئاسوودە و بەختەوەرە، دەچێتە سەرە خۆشیەکەی نەبڕاوەیە و ژیان تێیدا تا سەرە، پایەدار بێ کاک شێرە دانیشتە و بەرامبەرە، بۆ شێرەی سەیداوەی ڕێزی تۆم لەسەر سەرە، ئاگای لە فاخیری بێ زندی ئەو پێغەمبەرە، شادی کاک زەکەریایە دایمە بۆ من سەروەرە، ڕەزوانی مەلەشی بەندە دەستە و نەزەرە، بەندە دەستە و نەزەرە. ئای لە دەزام ژینە تاڵەی یاخیمە بە ڕۆژی ڕوون، خۆزگەم بەوەی هەر نەبووە و نەهاتۆتە ڕووی گەردوون، خوایە بۆ وام لێ دەکا زەمانەی زاڵم و مەلعوون، وەک شێتانم لێ هاتیا کەوتم داماو و زەبوون، هێندە لە خۆم بێزارم دەگریم بە دڵ و دەروون، شوکری تۆمە ئیلاهی بە هەبوون و بە نەبوون، چاک دەزانم پێشی من زۆر کەس هاتن و مردوون، کەس نەیزانی ئیلاهی بۆچی هاتن بۆچی چوون، حەمە بەندۆ بەخێرێ گەلی ڕەبکە لاری نەژی داماو و زەبوون، لەگەڵ ئەو کاک باسی تەی لەو ژیانەی سەرکەوتوون، لەو ژیانەی لێهاتوون. ئای حەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو دنیای بەبێ کەسی دەناڵێ سەیری ئەو دڵە تەنیای ڕۆژ بە ڕۆژ دەتوێمەوە لە تاوە و بێوەفای ڕۆیشت و بەجێهێشتم دێوانە بووم لە سای زاڵم بە زەینایێ بەو دڵە بێنەوای دڵدارم خۆشەویستم بۆ لەگەڵ من ڕانایێ من لەو خەم و عەسرەتەی تۆ لەو کەیف و سەفای ئەمن لەو هەموو ژانەی تۆ لەو بەزم و هەڵای ناترسی ئاه و ناڵم بگاتە لای ئەو خوای خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایێ ساقیاماندا وەرە ئەخر بۆ نایەی نایێ بۆم پڕکە کاسەی دەستم با بمرم لەو ڕێگایەی هیچ شتێ ناکا چارەی ئەو دڵە بێ هیوایەی نەفرەت دەکەم لە خۆم و لەو ژینە بێ مانایەی بۆ کاک عارەف کەلاری ئەو شۆ بەو کامێرایەی هێمن بەن لە شەی لێدا لێی دەبەزەڕ بوونایەی بەعسیت بەریتانی. بۆ من سێبەر و سایەی، بۆ کاک جوامێر شێروانی دڵخۆش بێ لەو دنیایەی، بۆ بەشدار ڕیشەیە وا دەیڵێم لەو هەوایەی، قوربانت بم ڕەزاق گیان دانیشتێ لەو پەنایەی، لەگەڵ ئەو کاک ڕەوایەی سڵاو لەو کوڕازایەی. ئای ئاوار و داد بە ماڵم سەختە دەردی بێنازی، ساقی وەرە بۆم تێکا بە یادی چاوی بازی، قەت ناگەی بەو خۆشیەی ئاواتی پێ دەخوازی، زۆر کەس هەن لێم دەپرسن بۆچی هێندە ناڕازی، حەز دەکەم سەر نێمەوە بمرم بە سەرفرازی، حەز ناکەم خۆم ببینم با زەلیلی و لاوازی، تا ئامانج یاخی مابێ لانادا لە ڕێبازی، یەکێ لە ژیان یاخی بێ قەت ناگا بە مرازی، باوەڕ ناکەم کەس لێرە بگاتە ڕاز و نیازی، خۆش بە حاڵی ئەو کەسەی دەمری و دەبێ دەربازی، هەتا ئێرەمان هێنا بە غەمباری و ناسازی، دنیا مەرگ و مردنە دەمرین بەبێ جیاوازی، سەربەرزی ژیان کردن دەبتە مایەی شانازی، دیلان بەریتانی ئەشهەدو بیللا شازی، بۆ کارزانی مەلاژنێ بژی بە سەرفرازی، لە خۆشی ئەو ڕەوایەی دەیڵێم 50 ئاوازی، ڕەزاقی ئەڵمانی با لێم نەبێ ناڕازی، شادی کاک زەکەریایە لە مسلی هەڵۆ بازی، فاخیر بەریتانی هەرچی دڵت دەخوازی، شێرە سەیداوەی لێیە و دەیڵێم بەبێ جیاوازی. ئای دەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم، دەوەرای دڵدارەکەم چراخانی شارەکەم، دەی دەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم، دەی دەی ڕوخساری ڕۆژت هەڵدێ بۆ شەوگارەکەم. ئایە تاکەی بناڵێنم بە بێ کەسی و غەمباری، بۆ دووری ئازیزانم خوێن لە جەرگم دەباری، بەجێ هێشتم دۆستەکەم خودای بێ ئاگاداری، ئیتر دوای ئازیزانم هاوڕێی منە بێداری، خۆشی و شادی جارانم هەمووی بوون بە یادگاری، فرمێسک لە چاوم دێ وەکی جۆگە و ڕووباری، بە نەفرەت بی زەمانە بۆ وا زاڵم و زۆرداری، نازانم بۆچی هێندە دژ بە خەڵکی هەژاری، حەز دەکەم سەر نێمەوە جێتان بێڵم یەکجاری، لە داخی ئەو زەمانەی چەند تاریکە ڕۆژگاری، شادی کاک زەکەریایە خۆ لێی ناکرێ ئینکاری، بۆ ڕەزوان مەلەکیە دوور بە دوور لە من دیاری، کاک فاخیر بەریتانی بۆ من جێی ئیفتیخاری، کاک ئارەم لە کێیە شاد بێ ئارەم کەلاری، دۆستی کاک باسی تیا با بمێنێ بە یادگاری، ئەمە بەندۆ لێرەیە خۆ لێی ناکرێ ئینکاری، هێمن بەن لە شەی لێدەم لە 6 8 و 2 چواری. ئای ئاگری بەردا لە جەرگم یار بەو چاوە مەستانەم شمشێری دەست جەلادین ئەو برۆیە پەیوەستانەم لەبەر سەرسیژی دەمرم دەڵێی باخچە و بێستانە خوا نەکا بۆ من نەبی دەڕۆم لەو کوردستانە دڵدارم خۆشەویستم بەس لە تۆم نەقوستانە وەک فەراد و شیرینێ عەشقی ئێمە داستانە بەبێ دوو چاوی بازت دنیام پێ گۆڕستانە شەرتە دێمە خواز بێنیت بەسیا ئەو ڕاوەستانە بەهارێ دێمە داوات با بڕوا و زستانە بوارم کەلاری مەشهوری کوردستانە لە خۆشی ئەو باسی تەی دەیڵێم ئەو هەڵبەستانە شادی ڕەوا گۆڵی کوا لە چیم نقوستانە لەگەڵ ئەو کاک ڕەزاقەی پایەدار بێ خوایە دەیڵێم ئەو هەڵبەستانە بۆ ڕەزاق ئەڵمانی و شاد بن ئەو دۆستانە بۆم خۆش بن ئەو دۆستانە.